لە کۆتایی مانگی رابردوودا ئەنجومی وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستان بڕیاری داوە بەڵێندەران سەرپشک بکە لە تەواوکردنی پرۆژەکانیان یاخود تەواونەکردنی بەرپرسێک لە دەڤەری گرمیان جەخت لەسەر ئەو بڕیارەی سەرۆکی ئەنجومی وەزیران دەکاتەوە کە وەکو نووسراو ئاراستەی دام و دەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستان کراوە بە دو نووسراویش کە 29 یانزەیە کە لەلایەن بەڕێز سەرۆکی حکوومەتەوە دەرچووە بە هەمان شێوە بەڵێندەران سەرپشت کراون بۆی کارەکانیان ڕاگرن یاخود بەردەوام بوون لە پرۆژەکانە و هەروەها دوورکەوتنەوە لە هەنێ ڕۆتین و هەنێ پابەند بوون بۆ ئەوەی هەر بەڵێندەرێکە بەردەوام بێت لە کارەکە ماوەی زێدەکی پێ بدرێ هاوڵاتیانی دەڤەری گرمیان سەرپشکردنی بەڵێندەران بە تەواوکردنی پرۆژە یاخود تەواونەکردنی بە زەنگێکی مەترسیدار لە قەڵەم دەدەن بۆ چیتر وەستانی پرۆژەی ئاوادانکردنەوە لە تەواوی ناوچەکانی هەرێمی کوردستان حکوومەت خۆی هیچی پێناگرێ و بەڵێندەری ژەهر هیچی پێنەگرێ هەردووان تەواوکەری یەکتر بوون پێشتر بەڵام ئێستا گەڕاوکەم پێم وایە حکوومەتیش هیچی پێناگرێ و باش نییە و زەنگێکیش خاتەرناکە و خراپیشە بە بڕوای خەڵکیش ینی لەلای خەڵکیش ئەو حکوومەتە ینی جێی نیگەرانیە و جێی سەرکەوتوو نییە لە ئیشەکانیان خۆی بەخۆی ئەمە دروستکردنی قەیرانێکی ترە کە زەرمەندی سەرەکی تێدا هاوڵاتیان یاریمی کوردستان و باجگەیشی دەبێت هاوڵاتیان میدا پێشتریش جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان زیاتر لە جارێک 240 ڕۆژی بۆ بەڵێندەران درێژ کردەوە دوا جاریش کە سەرۆکی حکوومەت بڕیاری سەرپشکردنی بەڵێندەران دەدا ئەو بە بڕوای هاوڵاتیان جگە لە ئیفلاسبوونی حکوومەت هیچی دیکە ناگەیەنێ بڕیار محەممەد کەناڵی ڕێگە دەڤەری گرمیان